رۆڵی ڕاگەیاندن لە دۆسیە یاساییەکان لە هەرێمی کوردستان. ناونیشانی توێژینەوەی یەک لە توێژەرانی کۆنفرانسی زانستی میدیایی دیجیتاڵیە. ئەم توێژەرە کە خۆی مامۆستای زانکۆیە و شارەزای دۆسیە یاساییەکانە بە قوڵبوونەوە لەسەر پرسی دیجیتاڵ میدیا، ئاساوارەکانی ئەم جۆرە لە میدیا لەسەر تاکەکان بۆ ئامادەبووانی کۆنفرانسەکەشی دەکاتەوە. ئەو دەڵێ دەبێ هەموویان بەرپرسیا بکرێن و ناویان تۆمارکراو بێت. میدیای دیجیتاڵی لە دۆخە ئاسایەکەی خۆی چۆتە دەرێ کە دەستگا و دامەزراوی ڕاگەیاندن بێ بە پێی پرەنسیپەکانی ڕاگەیاندن کە بێلایەنی و متمانە و هەواڵی ڕاست بڵاوکاتەوە بۆ هەندێکیان تۆماریش نین بۆ لە ڕێگای پیج و کەناڵ و کە لە سۆشال میدیا هەیە لە ڕووداوەکاندا تەدەخول دەکەن و کە شتێک یەکسەر پێش لایەنە فەرمیەکان دەستنە شوێنی ڕوودا و زانیاری وەردەگرن و بڵاویش دەکەنەوە کە لەوانەیە کۆمەلگا و ڕای گشتی بە شێوەیەک تێبگەینن دواتر کە لایەنە فەرمیەکان دێن لێکۆڵینەوە دەکەن لەسەر ئەساسی داتا و زانیاری بەدەستهاتووەکان و لەسەر ئەساسی لێکۆڵینەوە دەبینی ڕاستیەکان شتترە. دووەمین کۆنفرانسی نێودەوڵەتی زانستی میدیایی دیجیتاڵی و کاریگەرییەکانی لەسەر ئاسایشی کۆمەلگا باوکاری زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی و زانکۆی نۆلێج لە هەولێر لە ماوەی دوو ڕۆژ 39 توێژینەوەی ناوخۆیی نێودەوڵەتی لە بواری دیجیتاڵ میدیا شی دەکاتەوە. بە گوتەی سەرۆکی لێژنەی ڕاگەیاندنی ئەم کۆنفرانسەش، مەترسیەکانی دیجیتاڵ میدیا زیادیکرێ و دەبێت کار بکرێت بۆ هۆشیاری زیاتر. بۆی ئەم بەرپرسیارێتە دەستنیشان کرێ هەم لە ڕووی ئەرک و مافەوە پێویستمان بە چوارچێوەی یاسایی هەیە. پێویستەکا پەرلەمانی کوردستان یاسای تایبەتمەند بە میدیای دیجیتاڵی دەربکە و ئەرکەکان مافەکان ڕێوشوێنەکانی بەکارهێنانی دەستنیشان بکە بۆی ئێمە چوارچێوەیەکی یاساییمانە بێت، چونکە لە نەتیجەیە ئەگەر بمانەوێت کۆنترۆڵی بکەین یا ڕێکی بکەینەوە پێویستمان بەوە ئابێ لە ڕووی یاساییەوە پێشوەخت ڕێک بکەینەوە. بەدوایدا پێویستمان بە بەرزکردنەوەی ئاستی و شیاری بەکارهێنەرە، ئەویش لە ڕێگەی پێڕەوکردنی پێوەرەکانی ڕەساپیشەیەکانی ڕاگەیاندن بەتایبەت بۆ ڕۆژنامەوانان. سەرجەم و توێژینەوانی لەم کۆنفرانسە بەشدارن هەوڵی زانستی و جددین بۆ بەرەوپێشبردنی ڕاگەیاندن و یاسا و خزمەتی کۆمەڵگا. توێژەرانیش لەسەر ئەوە کۆکن میدیای دیجیتاڵی ئەرک و بەرپرسیارەتی دەکەوێتە سەرشانیان و دەبێ خاوەنی ناسنامەی خۆیان بن. هێرۆ مەولودی، کوردستان 24، هەولێر.